بناوی خوای گەورە و مهربان دوای گرتنە بەری ئەو ڕێوشوێنانەی کە لە ساڵی ڕابردوو بە هۆکاری لافاو زیانێکی گەورە بە شارەکەمان گەیشت. ئێمە تاکید لەسەرەوە دەکەینەوە هەولێر و جوگرافیای هەولێر بەبەردەوامی لە چەند ساڵی ڕابردوودا هەمیشە معرز بوو لەبەوەی کە لافاو ڕووبدا و ئاوخرسانی تێدا دروست ببێتن. بەڵام بەداخەوە لە ساڵی ڕابردوو لافاوەکان ژمارەیان زۆرتر بوو و قوربانی مرۆییشی لێکەوتەوە و ئەمەشیان جگە لە چەند هۆکارێک کە هەر ئەو کات ئەو هۆکارانە دیاریکران، بەڵام هۆکاری ئەساسی گۆڕانکاری کەش و هەوا و کاریگەریەکانی لەسەر هەرێمی کوردستان و لەسەر جوگرافیا و لەسەر هەولێر بوو. ئێمە لەو چوارچێوەیەدا بەبەردەوامی تیمەکانی حکوومەت بۆ کەمکردنەوەی مەترسیەکانی لافاو چەند پرۆژەیەکمان دەست پێکرد بە کردنەوەی ڕێڕەوەکان، بە هەڵگرتنی تەجاوزەکان، بە ئەنجامدانی پرۆژەی نوێ، بە دروستکردنی ئاوەڕۆی تازە. بەڵام لەگەڵ ئەوانەشدا ئەو بابەتەی کە ئەمڕۆ لە ماوەی دوو ڕۆژدا لە هەولێر ئەنجام دەدرێت کۆنفرانسێکی زانستی لە چوارچێوەی ئەو بڕیارانە بوو کە لە ڕۆژی ڕووداوەکەدا لە ناو گەرمەی ڕووداوەکاندا بەڕێز مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سەردانی پارێزگای هەولێری کرد و لە کۆبنەوەیەکدا لەگەڵ سەرجەم لایەنە پەیوەندیدارەکان هەر ئەو ڕۆژە چەند بڕیارێک وەرگرا لەوەی دەستنیشانکردنی هۆکارەکان، هەڵگرتنی زێدەڕۆییەکان و پلاندانان بۆ ڕووبەڕووبوونەوەی قەیرانەکە و دیراسەکردنێکیش بە شێوەیەکی زانستیانە بۆ ئەوەی کە لە ساڵانی داهاتوو و یان لە داهاتوودا هەولێر لە مەترسیەکانی لافاو کەم بکرێتەوە. ئێستاش ئەمڕۆ کۆنفرانسەکە لە شاری هەولێر دەستی پێکردووە، دوو ڕۆژ دەخایەنی چار تەوەری ئەساسی دیاریکراوە. دوای تەوابوونی کۆنفرانسەکە کە تێکەڵەیەکمان دروست کردێ لە نێوان ئەزمون وەکو کاری پیشەیی فەرمانگە پەیوەندیدارەکان و سوود وەرگرتن لە ناوەندەکانی ئەکادمی واتە لایەنی ئەکادمیستی و هەروەها لەلایەنی ئەزمموی کاری بەڕێوەبردندا هەردوو تێکەڵە دەبنە بنەمایەک بۆ ئەوەی کە ئێمە نەخشە ڕێگایەکی ورتر دروسترمان لە بەردەمدا بێتن، بتوانین لەگەڵ هاوشان لەگەڵ ئەو ئیزرائاتانی کە گردیتمان لە ئایندەدا هەولێر لە مەترسی لافاو کەم بکەین. و منجارێکی دیکە سوپاسی لێژنەی سەرپەرشتی ئامادەکردنی کۆنفرانس دەکەین کە ئەوڕۆ لە ژێر چاودێری بەڕێز سەرۆک وەزیران بەڕێوە دەچێتن و دوای تەواوبوونی هەموو ئەو گفتوگۆیانە ئەنجامەکان و ڕاستپاردەکانی کۆنفرانس دەبنە بنەمای ئەساسی کاری ئێمە لە ئایندە هاوکات لەگەڵ ئەو ئیجرائاتانی کە جیراوەتە بەر لە کردنەوەی ڕێڕەوەکان، لە مەنهۆڵەکان، لە دروستکردنی ئاوەڕۆی سندوقی، ئاوەڕۆی لولەیی، لە دروستکردنی پۆنت، لە کردنەوەی ڕێڕەوەکانی سروشتی و لە ئیجرائاتکردن لەگەڵ ئەو جێگایانەی کە تەجاوزیان کردووە و کاریگەریەکانی زیاتر کردیا. ئێمە جارێکی تاکید دەسەرەوە دەکەینەوە گۆڕانکاریەکانی کەش و هەوا لە هەرێمی کوردستان و لە هەولێریش کاریگەری هەیە، وەکو شایەدی ئەوە بووین لەو هاوینە لە چەند وڵاتێکی جیرانی ئێمە و لە چەند وڵاتێکی ناوچەکە و دنیادا لافاو بوون، لە ژمارێکی زۆر لە وڵاتانی پێشکەوتو لافاو بوون. واتە ئێستا ئێمە ئەو کۆنفرانسە و ئەو کارانەی لە ڕابردوو ئەنجاممانەوە ئەوەی لە ئایندەش ئەنجامی دەدەین مەترسیەکان کەم دەکەینەوە. گرنتی ئەوە نییە لافاو ڕوونەداتن، بەڵام هەوڵ دەدەین ئینشاءاڵڵا بە پشتوانی خوای گەورە بە جۆدی هەمولایەك مەترسیەکانی لافاو کەمتر بکرێتەوە و زیانەکانی لە ئایندەدا کەمتر ببێتەوە. ئێمە هۆکاری ئەساسی گۆڕانکاری کەش و هەوایە. هەر ئەو کاتی هەندێک کەس دەستگیر کران و شارەکانی وەبەرێنان دڵمیامە بە مەبەستی پرسیارەکەی تو ئەوەیە، ئەوانیش ئەو لێژنەی بەدووەداچون و تحقیق کارەکانی تەواو کردووە کارەکانی ئەوان و ئیجرائاتکردنە لەگەڵ ئەو شارانە پێبژاردنیان پێدەکرێتن و لەو ڕۆژانە نامەی ئاگادارکردنەوە پێشکەشی هەموو ئەو شارانە کرایە و مەبلەغی پێبژاردنیان لە بۆ دیاری کرایە و پێبژاردنە دەبێتە ئەوەی کە ئەوانەی ڕێڕەوە سروشتیەکانیان تێکدای ئەو ڕێڕەوانە پێی بکرێتەوە و ڕێڕەوی سروشتی جارێکی دیکە دروست بکرێتەوە، ئیجرائاتکردن لەگەڵ شارەکان. وەش چەند شوێنێکی شە بۆ تەجاوزی زەخی تێدا بووە و شوێنانە هەڵگیران تەجاوزەکان ئیجرائاتی پێویستی دەرحەق کرا، بەڵام ئەوە پرۆسەیەکە و بەردەوامە. لە ئایندەشدا
دوای توابونی پیب جاردن و قرامه کردنی او شارانه که به هر حکاری اوانا حکاری اساسی لفاو نبونه بلان بشک بونه لزیاد بونی حکارکن اوانش بدل نیایه و نوکانی راده گیندریتن و پیب جاردنکانیشان با علنی راده گیندری لچه پروسه یک و لچه پروژه یک ده خرزده کرده کامی بیار سنم لاتور سالی بشکه ما اوش کن یعنی اسای مال ناو ورزی نزیک بونه وین لورزی پاییز ده و هاوین تواب دکین پارسال لبیستی آب توانی من راب گینین که ایما سیتره من لسر بابتی وشک سالی کردی بلا ما سال وشک سالی که سختر بو ایستا ایما نزیک لناو راستی منجی ایلول داینه بلا وشک سالی و کاریگری یکانی هرماوه او پلانانه که روزانه انزام داده ایما لماوی هاوینی او هاوینه ده سات و سی و حفت بیر با گجمه 7 ملیار دینار و هروها با گجمه 4 ملیار دینار لانه تکنیچکانی بیرکان لشور کردنوی بوری لگورنی غطاسکان لگیاندنی کاربا کاربای بردام چکا یچک راست اموش که سالی هیا بلام یچک لهو کارکانی کمی آیوش لشاری هولیر کمی کاربای نشتیمانیشا لوی ناتسار بیم صدان بیر لرگای مولیدی گرککان کاربای لبود دابین بکرتن بلان بداخوا ایساش کاریگری کانی وشک سالی تای سبر دوامه با جیوازی لگل منجی آبو منجی تموزو زودتر که ایسا باشتره بلان بتاکید کاریگری کان تا او رومه و پلانکان و حولکانیش بردوامن لوی کچار سری او گرفتش بکرتن و روژانش اما او جو بیستی او داوا کاریانه دابین لگل تا تا کردنی بیری خلق و گیندنی آوی خواردنوه لبویان بتاکید با پروسی تندر او که برداوم و پروسیا آیان پیدا کردن. دوی افراد سالی را بر دوده جمعه اپیزود علاقه از یان من بود. او که حکومت لیج نیتان فکر نبود قرار بکرد نبود. اما کسانی که وزیر من بود در جامعه لحاظ که قرار بود کن ورگ بسیاری دیونشون بود. او آمده کاری کند چیکر دو بود. اوی رگری در دوباره نبود و دوی هم شروع کرد. بله. اول پار سال بود هر سه لحاظ کلا شاری اولیار دروز بود. زاره ما و کاتیج رامانگیان شتیگ نیه لواي ک سیستمی ولاتی ما و نیه ک تأمینه بیتن شتیگ نیه بنای قربو بلام صدان میلیارد دینار هاوکاری او خلق کرا او هاوکاریانا لوا توار سیوی بو ک وکو اوی ک خمیلندرال بهرهموی 50 میلیون دلار خلق زیانمند بو او لجنانی ک دروس کردن باوردی سردانی همو مالو گرکو شوی نکانیان کرد و او هاوکاریان پیگیشت هاولاتی کن که کاتک هاوکاری کن پیگیشت به نمونه لیجنک تخمینی کرد بوم او گرکی او کورانه یعنی او ماره لو کورانه ده به 2 میلیون دینار هاوکاری بکردن کسکه که وری ده گرد زور رزامند بوش کورانه به جری ده گرد بلام کاتک دی بینی لزیرانی وی یکا چکا ضررمندی زیادر با 2 میلیون و 300 برگرد یا او دنجی لیه هلدستا پیوابونه عدالت یعنی نه تی مکانی نواندی قیرانه کند از گای خیرخوازی برزانی کار گروپیش هاوکات بون و منجی سوری عراقی همو او تیمانه بیکو میدانی سردانی همو مالکانی اندکرد زیانکانی اندیاری دکرد اوی که پیشکش کرا بده خواه پروسه یکم ده حکومت عراقی هاوکار من بو بلان بده خواه لدوی او حکومت عراقی هاوکار نبو ایما کمپین اک من را گیند ولا دعمکانی راستو خوی سروچی حکومت و انجمنی وزیرانیش اوانه بونه تکمیلی یکتر هیچ کسی نما ولوانی که ضررمن بو بیتن لو گرکانه آیو چو بیتن نام مالی و او شوینانه پیویس کرد دیوارکانی ان ساکره و اتنه کرتی گشتی اما هیچ دعمک مالی بو کرتی گشتی لو پاره دانه نا کرتی گشتی حکومت بو خوی چای کرده و چکو تورکانی آو رو کاره به همو ضرری پی کرد بو کتاب خانه کن بلام نگل وجد او هاولاتیانه هاوکاری کرانه او هاوکاریه قربونیه تخمین بکری اگر کسی 4000 دلار ضررمند بوبیتن اما رک 4000 دلار که پیدا نرنگ وای 4000 دلار ضررمند بوبیتن ولام 2500 دلار هاوکاری کرده بیتن لیا او هاوکاری بو و بسپاز لب همو خیر خوازانی شارک من واره می کردستان و کمپینکی که همان بو لگلا وجد دعم کانی راست خود جنابی سروش حکومت اما پشت استو ترکرد هیچ کسی نما ولی وانا هاوکاری نکرده بی هندی شوینی تجاری که ضررکانیان زور بو بدل میایو اما نمانتوانیا هاوکاری آمان بکنیم هاوکاری ایمان لبو خلق بو لبو دانشتوانی گرک و گندکان بو که ضرر مند بونه حکومت بریاری داو لا یچی مانگو دست بدا باش کنیو بکا وکو داری فارزگای هولی آماده کاری تان بو کتو ولی چو دست بدا کن دیوستی هولی چند بو بیشک اما خوازیارین بتوانین او سال لورزی پیش حتنی ورزی زستان نو تیسپی بسر
همو مالکان دابش بکرتن به پیو پلان دامن رشتوا اما لسنوری پارزگای هولیر سه زنمانه یا نوچه شاخاوی نوارازد شارکن به پیو پلان ایشالله او بر یاری که هشه لانجمنی وزیران درا و وزارت سامان سرشتیکان راست پیر درا و آمده کاری توا بکه اما وکو پارزگای هولیر حاضرین لهر وقت یک دست ببکن بلان دوای امش اویا وکو سه زنه باسم کرد لکوتایی منجی ایلول بتوانین لزونی یکم اینا چه شخاوی یکن لکوتایی منجی ایلول دستی پیب کنین لناوراستی منجی ده کوتایی پیبه لناوراستی منجی ده لبو سرطای منجی یازده لزونی ناوراست و ناوند بتوانین دابش کردنکه دست پیب کن لدوی اوشو پروسی دابش کردین نوشوار که درنگتر رنگ پیوز که بلام اما خواستی او من هیا لگل وزارت سامان سروشتکان جو بابت من باز کردیم همو رژکه اگر وکو خو نه بیتن لبو ایم زحمت د بیتن یوا دارین او رژی ک کمیه پیوسته لبو شاری هولر وکو خو دامن وکړه کاګ من دشی زور له شوفره او خلق رګای خلق خبات کلی یوانه کا لا تنسی د با نژنګ رګ هم صالح هم کشانه او پاین باندې زری پیشو مشتګ رګای هولر خبات رګای کا تا استاک له روی قانونیه ول نیوان ایم او کمپانیا کې یګ لاینه بوتوه گرفته شي قانونیه تا استا او رګای بفرمی لالان حکومت ورنجی را وته به هر زوري بیتن او گرفته قانونیت سر سر نبود بلام اما لسایدی هولیر خبات هولیر سال رابردو و سایدی من تراده یک سر سر کرد اصلا سایدی هولیر لبو خبات زور زور گرفتی که دایا اما حضریک من کرده لگل برای برایتی رگوبانی هولیر بودزه یک من دیاری کردیا لآینده چی نزدیک دیا ایشالله او رگایت سر سر دکری بلام سر سری کوتایی او گرفته قانونیه لنوان حکومت و کمپانیه اشتا اگلایی نبوتوا با امیدی او اگلایی ببیتوا بتوانین و پلان چی دی که بو ایمه لگل برای سپارزگاری نینوا لبغدا به یک و پروژه چی و من پیشکش کرده انزومنی وزیران عراقی رگای هولیر موصل بکویت ناو پروسی اعماری موصل و تاراده اگ بلینیان پیداین لبغدا که و بابتا پشتوان من بکن بلام امید من نیه لوی که بغدا وکو همیشه نبال نکند به تسرن مستحقاتی دستوری اما زیبا زیده بیتن بلا مگو پلان بغدا حکومتی عراقی هاوکار بیتن توابی رگای هولیر موصل که رگای چی هم بازرگانی هم ستراتیجی و کاریگری لبو هر دو شارو لبو هر توابی هرمی کردستان ده بیتن بلا بدل نیایی و امدتوانی مورب گینم سرسری کاتی لنزدکترین کات دا رگای هولیر چون لبو خبات سرسر ده